گرژی و ناکوکی ناوخویەکانی پارتی سۆسیال دیموکراتی کوردستان تا دێت زیاتر دەبێت و ئەمڕۆش لە کۆبوونەوەیەکی فراواندا لە گوڵەخانە ئەندامانی سەرکردایەتی و ڕاوێژکارانی حیزبەکە بەکۆی دانگ بڕیاریاندا عەبدوڵڵای حاجی مەحموود جێگر و برای سەرۆکی پارتەکە دوور بخەنەوە. وتەبێژی پارتی سۆسیال دیموکرات دەڵێت جێگری سەرۆک گەڵی جاکردنەوەی حیزبی دا و ئاژاوی دروست کردووە. دەژڵێت بەباشی ئەرکەکانی جێبەجێ نەکردووە، هەر بۆیە دوور خراوەتەوە و پابەندی دەکەن کە سەرجەم مڵک و ماڵی حیزبی بگەڕێنێتەوە. لە دواجارە ئەمڕۆ کۆبوونەوەکە بڕیاری دا کە بە کۆی دەنگ ناوبراو عەبدوڵڵای حاجی مەحموود لە پۆستی جێگری سەرۆکی پارتی دیموکراتی کوردستان دوور بخاتەوە و دوورخستنەوەکەشی دوورخستنەوەیە لە هەموو پێگە و ئەندامێتی لە ناو پارتی سۆسیال دیموکراتی کوردستانە و هەروەها هەر مڵک و ماڵێکی پارتەکە ئەگەر ئەوەی کەلایەتی پێویستە لەسەری بیگەڕێتەوە بۆ پارتی سۆسیال دیموکراتی کوردستان. لای خۆیەوە عەبدوڵڵای حاجی مەحموود ڕایگەیاند بڕیاری دوورخستنەوەی پەیڕەوی نیە و پێوی پابەند نابێت. دەژڵێت ئەو لە کۆنگرە هەڵبژێردا و تا بەستنی کۆنگرەش لە پۆستەکەی بەردەوام دەبێت. هەر قسەیە بکرێ شتی دەرەوەی پێڕەویە لەوەی کاری پێ ناکرێ. من وەکو جێگری سەرۆک سەلاحەتی خۆم هەیە هەتا کۆنگرەی ئاسایی، ئەگەر کۆنگرەی ناساییش بێ ئەو کۆنگرە هەم گیروگرفتی بۆیێتە پێشەوە بە پێی یاسا بە پێی پێڕەوی ناوخۆ ئەو کۆنگرەیە کۆنگرەیەکی باوەڕپێکراو نییە. لەلایەکی کەژی ئەمە بەشدارین لە هەڵبژاردنەکان بەداخەوە لە کاتی هەڵسەروبەندی هەڵبژاردن ئەبێ بگەڕی بە دوای دەنگە ئەبێ دەستە جەمعی بکەی، ئەبێ کۆدەنگی بکەی، ئەبێ هەواڵەکان کۆکەیتەوە، نەک حیزب هەوڵ بدرێ بۆ کەرت و پەرکردنی ڕیزەکانی پارتی سۆسیال دیموکراتی کوردستان. تەمەناکەم بچنەوە بە ئەو بڕیارە ناپەیڕەویانی خۆیان بۆ ئەوەی ئەم حیزبە لە کەرت و پەرتی چێتە دەرەوە. ناکۆکی و گرژی و ئاڵۆزیەکانی نێوان محەممەدی حاجی مەحموود و عەبدوڵڵای برایی پێشووتر گەشتە ئەوەی یە زیان بەرامبەر یەک جوڵاند و پێشمەرگەکانیان تەقایان بەسەر یەکتردا کرد. هێشتا بە تەواوی ڕوون نییە کە ناکۆکیەکانیان لەسەر چییە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام گوڵەخانە.